ڕێز هاورێیان هیوادارم باش بن دەستتان خۆش بێ ئەو کەسانەی ئەمرۆ لە دیگەڵە بوون چەند زانیارێکی گرنگ پێتان دەڵێم لەسەر ئەو بابەتە هەموومان بینین هێزە ئەمنیەکان و پۆلیس لە دیگەڵە باوەریان بەو ئیشە نەبوو کە دەیکەن نانتوانی بەرامبەر هێزی گەل بوەستن نان دەتوانی لە بەرامبەر ئەو خەڵکە بوەستن دەیانزانی ئەوەی کە ئەم خەڵکە داوای دەکا ئەو مافێک ئەو خەڵکە داوای دەکە مافی ئەوانیشە لێرە زانیارێکی گرنگتان پێ دەڵێم مەسعود بارزانی ئەم دیمانانەی بینیوە زۆر توڕە بووە کە هێزە ئەمنیەکانی پارتی لەوێ توند نەبوونە بەرامبەر خەڵک و ناتوانیوە ڕێگری لە خەڵک بکەن بۆیە تەلەفۆنی کوڕەکەی کردووە و پێی وتووە ئەبێ هێزی دژە تێڕۆر بنێریە ئەوێ و و کوڕەکەیشی هێزێکی هەڵبژاردووە کە هەر هەمویان بارزانی بوونە ئەمە زانیاریەکی زۆر گرنگ هەر هەمویان بارزانی بوونە ئەو هێزەی ناردوتە ئەوێ و هێزەکەش بینیمان ئەو تانکەرە ئاوە و ئاوی فرمێسک و نازانم چی ئەم شتانەیان بەکار هێنانەوە، ئەمانە هەمووی تابعی دژە تێرۆری مەسعود بارزانین، ئەو دژە تێرۆر ئەو هێزەی بۆ خۆی دروست کردووە کە دیفاع لە خۆی بکە، کوڕەکەی سەرپەرشتی کردووە، بەڵام لە سەرەڕای ئەوەش خەڵکەکە بەردەوام بوو، ورەی بەرز بوو، پێیان دەڵێن ئەمجارە وەک دەستپێکێک شتێکی زۆر گرنگ بوو، مەسعود بارزانی نە خۆت و نە هێزەکانی خۆت ناتوانن بەرامبەر ئیرادەی گەلی کوردستان بوەستن. ئەسەد و سەدام و قەزافی و ئەمانە دەهان جار بەقەدەر تۆ هێزیان هەبوو، هێزی دژە تێڕۆریان هەبوو، هێزی کوماندویان هەبوو، هێزی تایبەتیان هەبوو، بەڵام بەرامبەر ئیرادەی گەل سەریان شۆڕ کرد و ڕایان کرد. خۆت بینیت مەسعود بارزانی ئەمڕۆ ئەو هێزانەی تو کە لەوێ بوون فرمێسکیان لە چاویان دەهات، دەیانزانی کارێکی هەڵە دەکەن بەرامبەر ئەم خەڵکە بوەستن. ئەو دەموچاوی ئەو پۆلیس و ئەو پێشمەرگانەی خۆت لە دیگەڵە ئەگەر سەیرت کردبێ، خۆت سەیرت کردووە بۆیە تەلەفۆنی کوڕەکەشت کردووە، باش سەیریان بکەن، باوەڕ بکەن هیچ کیان قەناعەتیان بەو کارەی نەبوو کە ئەوان دەیکەن بەرامبەر بە خەڵکی خۆپێشاندان. ئەم کارەی ئەمڕۆ کرا دەستپێکێکی زۆر گەورە بوو، ئەبێ جاری داهاتوو بە جوانتر، بە مونەزەمیتر، بە گەورەیتر بێن و بچنە ناو هەولێر. ئەگەر ئەم هێزە بچتە، ئەم خەڵکە بچتە ناو هەولێر، کۆتایی دەسەڵاتی بنەماڵەی بارزانیە. دەستتان خۆش بێت، چاوتان ماچ دەکەین، هەر بژیت ئێوە. ئەمە هەوڵێکی باش بوو، یەکەمین جار بوو خەڵکێک بەم ژمارە بچێتە دێگەڵە و ئەو سنوورە بشکێنێ. ئەو سنوورە کە حزبەکان نەیانتوانیوە بشکێنن، خەڵکی ئازاد ئەو سنوورەیان شکاند. ئەو خەڵکەش دەتوانێت ئەم ڕژێمە بڕوخێنێ، ئەم ڕژێمە فاسد و گەندەلە نەهێڵێ. دەستتان خۆش بم، مەسعود بارزانی ئەمڕۆ تۆقیوە، هەموو ماڵ و خێزان و کچ و کوڕەکانی منداڵەکانیان لە سەراش ڕایان کردووە بەرەو بارزان ڕۆشتوونە لە ترسی ئەمە. ئەوان زۆر کەسانی ترسنۆکن، زۆر دەترسن، لە دەنگی گەل، لە هێزی گەل دەترسن. پێتان دەڵێین بەرخودان، تێکوشان، سەرکەوتن، سەرکەوتن، سەرکەوتن.